من مصورم. تۆ مصوریت؟ بەڵێ مامۆستا، فەرمانبەریشم و بەس بە خۆ دەزان وەزعی فەرمانبەری کووە، لە هەمان کاتدا مصورم و عەفەلات دەکەم مامۆستا. ئەچیتە حەفلە؟ مامۆستا گیان، عەفەلاتەکانی مە کووە مامۆستا جان؟ دوو شێوازە بابرێن، ئەمە کە کابرا دێ محامەلەی وشتی خۆی دەکا، ئەمە لۆ عەفلەکەی دەچین، نازانین ئەو بووکە عیجابە یاخود عیجاب نییە. ئەوە یەک مامۆستا، زۆربەی زۆری عەفلاتەکانی مەش بە کڕیە مامۆستا. با بڵێن دەچینە پارک، هەندە لەختە و بکوزاوەشتا دەگرین، لە پاشە عایلەکەی خۆیان ڕسمی دەگرن و خواحافز خواحافز. لە هەمان کاتدا عیجابیش تێدایە و سەرکۆچ تێدایە مامۆستا گیان. هەندێک عەفلات شتێ توش دەبن، قاعەیە و شایە و هەڵپەڕکێ و ڕەش بەرەچێ و بەس ئەو عەفلانەمان زۆر توش کەم دەبی، بەڵام کە توشمان دەبی دەچین. نەڵێن ئەوە بابرن ئەوە عەفلەی ئەوەی ناچن و عەفلەت کە دەچن، هەموو عەفلەکی دەچن. لە هەمان کاتدا بووکەکانیش عیجابن و سەرکۆچن مامۆستا. پێش ئەو ماوەیەک پێش ئێستا برادەرشم ها تەلەفۆنی کرد، ئەوها باسی عەفلات شتووە کرد، بەس تەفاسیلەکەی بە جوانی تێنەگەیاندی. ئەمە دوو شێوازە عەفلەمە هەیە، عیجابە و عیجاب نییە. بەس بە زۆری ئێستا عەفلاتەکانمان عیجابە و هەروەها قاعەش دەکەین، بەس قاعەمان زۆر کەمە، بە زۆری ئیمە لە پارچە مامۆستا بە کڕیە، بەس ئەوە سەرکۆچش تێدایە و عیجابیش تێدایە، ڕسمی هەموویان دەگرین مامۆستا. ئەوە پرسیار یەکەم. پرسیار دووەمشتر مامۆستا، ئەمە لە دەوامی دوور لە ڕوو جەنابت، دوور لە ڕوو جەنابت. وەستە برا. عەفوم عەفوم کە عەفوم کە بەرێ. با من جوابی ئەمە دەمەوە، مایکەکەت بگرە با جوابت دەمەوە قوربان گیان. واللهی مامۆستا بە قورعان مامۆستام زۆر شارەزا نیمە، مایک قسەی بکە بە تەنێ مامۆستا، هیچ جواب نادەمەوە. برا گیان، تەبعەن ئەو بوکانەی کە لە ساڵۆنەکان ئەگۆڕدرێن ئێستا حالیەن نیمچە ڕووتن، نەک هەر سەرکۆتن وەکو خۆتان ئەڵێن، یەعنی نیمچە ڕووتن، سینگی زۆربەی بەدەرەوەیە، پشتی تەواو بەدەرەوەیە و ئەو ئافرەتانەشی کە لەگەڵیان ڕووت و قوتن. باشە کەواتە ئەمە ئەو پەڕی بێشەرمیە و ئەو پەڕی بێشەرعیشە و ئیشکردن و تەسویرکردنی ئەو جۆرە خەڵکانەش لە ئەلفێوە تا یای حەرامە لە یەکەم دەقەوە کەوا تۆ ئەڕۆی تەسویریان ئەکەیت و ڕەسمیان ئەگری هەر هەمووی حەرامە و ئەو بوکانەشی کەوا بەناو حیجابن تەنها لەچکەکەی داوەتە سەریان ئەگینا هەر وەک ئەو ئافرەتەی کە خۆی ڕوتەوە کردووە مێکیاجی کردووە یەقینت ئەبێت. یەعنی ئەو چۆن دەموچاوی ئارایش داو و تەجمیلاتیان بۆ کردووە بۆ بوکەی کەوا سەری پێچاوەتەوە بە لەچکێک بە هەمان شێوە مکیاج و جوانکاری بۆ کراوە ئەگەر ئەم ئافرەتەش حیجاب بێ دەیەها ئافرەتی تری لەگەڵایە نیمچە ڕووتن بۆیە براکەم ئەگەر تۆ قەبر و قیامەتت ئەوێ ئەتەوێ من سەریح بم لەگەڵتا و هاتویتە سەریحانەش ڕاشکاوانەش ئەم پرسیارەم لێ ئەکەی ئەزانم بۆیە ئەیکەی تۆ حەڵاڵ و حەرامت بۆ دەرکەوێت الحلال بین والحرام بین برا ئەمەی تۆ وەکو ڕۆژی ڕووناک ڕووناکە کە دیارە هیچ ڵێڵیەکی تیا نیە کە ئیشەکە حەرامە و دروست نیە نەک بەس ئیشەکەت حەرامە بەڵکو چوونت بەو شوێنانەش هەر حەرامە چونکە ئەو شوێنانە خوا پێی ڕازی نیە وە پاشان بتەوێ نەتەوێ تۆ دەیەها ڕەسم ئەگری ئەم ئافرەتانە ئەبێ تەرکیز کەیتە سەر دەموچاویان تەرکیز کەیتە سەر لاشەیان لە قەتات ئەوەستێ ئەبێ تۆ زۆر جار ئەڵێی ئاوا بوەستە ئەڕۆیت ئەڵێی ئادی بوکە خان ئاوا بوەستە یانی کەواتە ئیشەکەت ئیشێکی حەرامە دروست نیە ئەگەر بە دەست من بوایە شتێکی تر بوو بەڵام شتەکە لە لای من نیە برا جوانەکەم وە هەر مامۆستایەکیش. بۆتی حەڵاڵ بکات وەڵاهی فڕی بە مامۆسایەوە نیە وەڵاهی غەدری لە خۆی کردووە پێش جەنابت قەبر و قیامەتی خۆی تاریک کردووە پێش جەنابت بۆیە قوربان گیان حەڵاڵ حەڵاڵە حەرامیش حەرامە یانی ئەگەر یەک تۆسقاڵێک یەک تۆسقاڵێک مەجالی تیا بوایە لەو شەریعەتەیە بە جەنابتم ئەوت وەڵاهی کاکە لە فڵانە شوێنی قورئانە لە فڵانە شوێنی فەرموودەیە مەجالێکی تیایە بەڵام ئەمەی جەنابت مەجالی تیا نیە.